امرو چوارم روجی پیشانگاینی دولتی کتیبه لحولیر لستودیو کراوی کردستان بیسی چوارا و دسنی لای هاو کارمان کمار نادر سلاو لیو لبینرانی کردستان سوشار لستودیو کراوی کردستان سوشار میانه که دیکه من هی اوش برزی و اگلانی اندامی کمیته نواندی پارت دیمکراتی کردستان برزی و اگلانی بخیر من سپاس و گشتی پیشانگا که تن بسر کرده و امجور پیشانگا نه تن پیچونه الله ولی ای ولی بین رانی فرانی کردند بسوار سپاس. لاغش کیف خرما که بنا پیشانگا اکتیب دا. هر بو خوی پیشان کنوی پیشانگا اکتیب دو بار دو خیلی فرام رودای شگرینگا. و هم در روی سیاسی و هم در روی روشن بیری و فکری و. اوی که بینیم کمال ناوندو دزگای گرینگی پخشو را کنوی اکتیب لیرا آمدهیان ها. هم بزمان عربی هم کردی و هم انگلیزی و فارسی که کاملا دستگاه گرینگن و آخر واقعی که دیبینی زیگاه در خوشیه که دیبینی تاشو کرد گرینجی بکتیه و بخفه نو دارد هم در جار گلیل سیاسی کان هی الان زو سردانیم شون انا ناکن وای یان کات کما والله نازنم وای یان نا برام اگر وای بیر کارساتا سکر ناکره کسی بیه بیر کارواری سیاسی بکار برام لکاتم نی بخفه نو بکتیه بو و سردانی پیشانگا. که ما همویان باید وند کاتیان دبیر که سردانی پیشانگا بکنن. نک بیم ما کاتیان دبیر. به کاتی بود دوست نیوم. بله. ل برای دو خصیصی رمی کردستان که بنوی امروی دستگاه کانی حبشانی پارتی دموکراتی کردستان میشه تیل آن کانی دیگه چه در انجام میشه بود؟ هنگای باش می روا. دیگه گزینی باشه یا و گزینی به وی که دگینا انجام که همه پیر راضی بین. استا گرفتی نیوانی که تو پارتی تنها یازده کرسی که پرلمان یشتی دیگه ما چاره سری کنه اوی پیوست به روزار نه و تنها پرسی کوتاکان ما و کلم رو ایمو پارتی دیدگاهی که رون راست کانه من هیا به من وای ما فی ایمو یشتی نیا بریال سرم سپکات کام دین دبی اپرس بخوان دیو کاری نیت رای کنه وان بالام گیشتی گلیا کاتالت او یازده کرسی و کوایم یارک لگل پارتی دموکراتی کردستان دست به کینو یازده به هیچ بین خود کسیانه هی پارتی و انوالی اگر آتا ریزم بو بوسفنی برانی شدی بلام اگر او بوسفنیان هبیر بوسفنی اکا در واقع یعنی نیست بو کرسی کتا کن لهمو کردستان خلق بو هیدم دار خلقی پارتی و یه شدی ترکمان و مسیحی اوانا و ایم اگر در فکر بکن دکن که باوتو باریان کن کرسی کن یعنی پارتی یعنی لانی کسرد بویا تومات یکی بیب نما بله اگر بیت سر اوی که ایتر چق بستو یک بگات او یازده کرسیه زور که دلین نشتیش را لسر صد کرسیه که با یک لاکات و راضی بید لسر شوازه که دواتر یازده کرسیه که گرفت نابه پارتی اماده چی بکا پارتی زور که شتی دیکی کردوه کرسی خوی بخشی و پستی خوی بخشی و لپیان او سقم جیری سیاسی اوی بلا ایمو گرینگا حلزادین امفال را بکرید هر دبیر که پیوست با چارنوس میده تا که ایم با پیکی پیکی از منی هرین کردستان ها لو پیان آورد ایم نرمی زور منوان و نرمی زنیانه اوی برایانی شویتی و فندی پاتی وقتی آنها ایم نرمی منوان دوست کلا ایم حلزادین گرینگا برزوانی بالا میده تا که ما گرینگا بالا ما بابت پیکات کن اونی ایم تنظیری لیب که اینیان پیداگری دسر که پیکات کن خلقی که رسانی اولاتن ما فی خویانا خویان بریار لسارانیس خویان دن لو سوازر دن لو میکانیزم دن که اوان قبول یانا بوی انتخابات بویا اول نیم پیدا گریو کنی انتا نظر کری که من وایا پرسکا پیوسی بخویانا و رای ایم اوانا اوان لگل من نرین تو یکتو کن داب نیسن سو سوازی کن دوزی و سو میکانیزمی کن دوزی و ایم قبول مانا پارتیش گرفتی چینی لون؟ لو رو نخیر هر سه برابر بپرسی آلب شاردن اسای که تو پارتی چیان ماو گران را کوتون اون دیمن اگادار اصلا جگ ماو اون دیمن اگادار بم تنها پرسی کوتا کانا اون یکی همی چهار سر بو دکتی گیش نی باشه بله دوباره دو خی سیاسی هری می کردستان او تیر که فشار کی زول سر هری می کردستان بو انجام دانی آلب شاردن راستی بازار فشار کم کرده هر بو خوی ایما هریم یکی برام به دموکراسیه بابتی هر زاردن هم ما فی هاولاتی انا هاولاتی کدین گیده و بو
پەرلەمان بۆ سوار سەدەنگی دابوو نوێنەرەکانی خۆی مافی خۆیانە دوام هەڵبژاردن کۆڵەکەیەکی سەرەکی دیموکراسیدا ئێمە نامانەوێت ئەزموونەکەی ئێمە هەرێمەکەی ئێمە لەمڕۆوە کەوێتە زوێ پرسیارەوە ئەوەی تر ناڵێم فشار وەکو داواکاریەکی زۆر هەیە دۆستەکانی ئێمە کە هەڵبژاردن ئەم فەرەنجام بدرێت پرۆسی دیموکراسی پەچینەکەوێت بەڵێ لەبارەی مامەڵەکردنی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان بەتایبەت لە دوای ئەوەی کە لاو شێخ جەنگی بڕیاریدا بگەڕێتە ناو پرۆسەی سیاسی زۆر کاتە دەپرسرێت پارتی لەگەڵ چێ مامەڵاکە لە نێوان سەرۆکایەتی نوێی یەکێتی و لاو شێخ جەنگی یان ئەوە پرسێکە پەیوەندی بە خۆیانەوە هەیە ڕاستی پرسی ناوخۆی یەکێتی ئێمە لێگەڕاین بۆ خۆیان ئێمە هیچ یامەساوی نایار و دژمنی خۆمان تەماشا ناکرێت لە پێچەوانەوە دەمانەوێت پەیوەندیەکی زۆر باش و تەندروستمان لەگەڵ هەموو هێزبیانەکانی کوردستان هەبێت بە یەکێتی نیشتیمانی کوردستانیشەوە بابەتی کێشە ناوخۆییەکانی یەکێتی مەتروکە بۆ یەکێتی بۆی ئاسا چارەسەرکردنی ئاسانە ئەگەر ئیرادە هەبێت چارەسەری هەموو گرفتێک ئاسانە بەڵێ گلەی ئێوەشیان کرد لە ماوەی ڕابردووا کە پارتی دەستی وەرداوەتە ناو کاریباری ئەوانەوە پارتی پێویستی بۆیە دەست وەبداتە لایەنی هیچ حزبێکەوە نەکەی شێتیش ئەوە حکومەتێکی دەبنەمایە چکە پارتی نا دەستی نا خستووەتە ناو کاریباری هیچ پارتیەکی سیاسیەوە نەرەزە خاتر ن ئەو مافەوە خۆمان نادەین دەست خەنی ناو کاروباری برانی یەکێتیەوە لە پێچەوانەوە بەردەوام ئامۆژگاری جەنابی سەرۆک ئەوە بووە کێشەکانی خۆیان بە خۆیان چارەسەر بکەن هەڵبژاردن پێتان وایە دەبێت کێی ئەنجام بدرێت دواوادە بۆ بەڕێوەچوونی هەڵبژاردن لە هەرێمی کوردستان ئەکەیە لای ئێمە ئەو بابەتە بابەتێکی زۆر گرنگ و چارەسەرە پێمان وایە حەتمەن دەبێت ئەم ساڵ هەڵبژاردن ئەنجام بدرێت پێشم وایە مانگی دە و یانزە کاتێکی گونجاو دەبێت بۆ هەڵبژاردنی ئەم ساڵ بەڵێ پێتان وایە دەنگی پارتی گۆڕانکاری بەسەردا دێت چ بە زیادبوون یان بە هەر لایەکی دیکە بێت پێتان وایە دەنگەکانی پارتی کورسەکانی پارتی بەرەو چی ئەڕۆن بڕوامان بەخۆمان هەیە بڕواسمان بە زماوەری کوردستان هەیە بڕوامان دە و پرەنسیپە نەتەوەی نیشتیمانیانە هەیە کە ئێمە پێداگریان لەسەر دەکەین و ئەو خزمەتانەی کە پارتی و حکومەتی کوردستان پێشکەشی بە خەڵکی دەکات بۆ یە گەشتبینی دەنگ و کورسی پارتی لەو هەڵبژاردنا زیاد بکات بەڵێ ڕێز هیوا گێلانی ئەندامی کۆمیتی ناوەندی پارتی دیموکراتی کوردستان سپاس بۆ ئامادەبوونتان سپاس بۆ دەرفەتەی بێمەتاندا ڕۆژمان دەکات کۆمەڵگە سپاس